ئازیزان و خۆشەویستانی NRT دوو لە هەر شوێنێکن سڵاوتان لێبێ لە بەرنامەیەکی جیاواز لەگەڵ چەند بەشداربوویەکی ڕۆحسوکە هاتینەوە میوانی ماڵەکانی ئێوە ئێوە ژەتانەوێ وەکو ئەوان بێنە بەرنامەی چل پرسیار ئەوا یەک SMS بنێرە بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم وەکو ئەم بەشداربووانە لەگەڵمان بە ئێستا زۆر کات نابین و ئەچینە لای بەشداربووەکانمان فەرموو خۆت ناسێنە. بەڵێ من ناوم ئەحمەد عەزیزە لە شاری دەربەنیخانەوە هاتووم بۆ بەرنامەی چل پرسیار دەستخۆشی بەرنامەکەی لێکەم زۆر سپاس زۆر بەخێر بێی لە شاری دەربەنیخانەوە ڕێز و سلااومان هەیە بۆ دەربەنیخان ئێمەش پێتان نەڵێین وەکو کاک ئەحمەد وەرنە بەرنامەی چل پرسیار لە دەربەنیخانەوە ئەوا یەک SMS بنێرە بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم ئەچینە لای ئەم خاتونە تاقانەیە. بەڵێ من ناوم شەنگە خالیدە قوتابی ئامادەیی لە ناحیەی بازیانەوە. زۆر بەخێر بێی سڵاو و ڕێزیشمان بۆ بازیان ئەچینە لای بەشداربوویەکی ترمان. بەڕێزیت ئارام میرزا لە سلێمانیەوە خۆشحاڵم کە بەشدارم لەم بەرنامە زۆر خۆشەدا. زۆر بەخێر بێی کاک ئارام ئەمڕۆ ئێمەتان گەورە کرد ئەچینە لای بەشداربوویەکی ترمان. من ناوم سامی سادق لە سلێمانیەوە بەشداریم کردووە زۆر خۆشحاڵم کە لەم بەرنامەیە خۆم بینیەوە. زۆر بەخێر بێن ئەمڕۆ لە سلیمانی و لە بازیان و لە دەربەنیخانەوە ئەوە بەرنامەیەکی تایبەت بە ئێوە پێشکەشەکەین هیوادارین هەمووتان بە دڵتان بێ ئێستەش ئەچینە لای پرسیارە وەڵامەکانمان باشە ئامادەی کاک ئەحمەد بەڵێ زۆرە ترسا یەکەم کەس بێمە لای تۆ بەڵام مەترسە کاک ئەحمەد هەر لە خزمەتام وشەکانە زۆر ئاسانە نانا لە خزمەتام زۆر باشە بچینە لای وشەی یەکەم فەرموو فەرموو وشەی یەکەممان باڵندەیەکی پچکۆلەی جوانە کاک ئەحمەد کە یەکێکی زۆر قساکە ئەم وشەی پێڵن بەڵێ ئاگات لە کات بێ کاک ئەحمەد سەیری وشەکەت کە بە باشی بیری لێ بکەرەوە باڵندەیەکی جوانە کە یەکێکیش زۆر قسە بکە ئەمەی پێڵەن بەداخەوە باوەڕەکەی بە خۆمیان و تۆ دارکونکەرە لە کاتی قسەکردنا ڕەفیقەکانم پێیان وتم دارکونکەرە قەینا کێشە نییە زۆرە ماوە کاک ئەحمەد ئاگات لە وشەکانی تر بێ ئەچینە لای وشەیەکی ترێ فەرموو. هەنێ کەس هەیە ئەم شتە ناشرینەیان کردووە بە پیشە ئەنجامەکەشی زۆر خراپە هەموو کاتێک ساختە چێتی ساختە چێتی نزیکی نزیکی ئاگات لە کات بێ ساختە ساختە نە سێ وشەکە کە ساخ ساختە ساختە دەی ساختەکاری ساختەکار زۆر ڕاستە دەستەکانت خۆش یەک دانەما بەمەیان دەستەکانت خۆش بێ کاک ئەحمەد لە قۆناغی یەکەما تا ئێستا بووی بە خاوەنی 25 دلار یەمەوە لای بەڕێزێ ئەچمە لای شەنگە شەنگە ئامادەی بۆ وشەکانە فەرموو ئەمڕۆ تاقانەی بزانم چیم بۆکەی کە یەکێک تووشی ڕووداوێک یان نەخۆشیەکە بێت داوای ئەماکە فریاکەوتن فریاکەوتنی سەتایی فریاکەوتنی سەتایی فریاکەوتنی سەرەتا فریاکەوتن لابە سەرەتا ببوورە سەرەتا لابە فریاکەوتن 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 قەت تووشی ڕووداوێ بووی کە فریا بکەون بەڵێ زۆر ڕاستە وشەکە و لە ساغ و تەندروست بی هەموو گیان ئەچینە لای وشەی دووەمە. باڵندەیەکی جوانە مراوی گۆشتی مرایی خواردووە؟ نەوەڵا هەستەکەم بە تاقانەی تر هەمویان هینکەیت چییە مەوزوع بۆیان لێکەی وڵی ترە بێ ناچارمە خۆیان زۆرەکە بۆ چۆڵکە ئاگاتان لێ چیتان پێڵێ وەڵا شەنگە گیان ئافرم ئەمڕۆ زۆر سەیری بەرنامەکەتم کردو زۆر سەیر دەستەکانت خۆش بێ و زۆر ڕاستە بووی بە خاوەنی 50 دۆلار تا ئێستا شەنگە گیان زۆر باشە شەنگە گیان یەمەوە لای بەڕێزێ ئەچمە لای بەشداربوویەکی تر کاک ئارام کاک ئارام ئامادەیت بەڵێ بەڵێ زۆر سپاس فەرموو ئەم وشەیە. گەلەکەی ئێمە ئاواهیە. هەموو جارێک کە وەسفمانەکەن ئەڵەن گەلێکی ئاواهین ئێوە. ستەم دیدە. ستەم دیدە. بەڵێ. دەستەکانە خۆش بێ و زۆر ڕاستە. ئەچینە لای وشەیەکی تر فەرموو. ڕاستی و درۆ؟ نا جوانتر بیری لێکەرەوە زۆر بەی کات لە کاتی بەرنمەیە لە کاتی یاریە لە کاتی شتێکە ڕاستە و خۆ چییە کاک ئەحمەد هەموو شتێکی ڕاستە و خۆ تاموچێژێکی تایبەتی خۆی هەیە وانە بەڵام بەرنمەکەی ئێمە ڕاستە و خۆ نییە بەداخەوە. بەڵام بە عەکسەوە تام و چێژێکی تایبەتی هەیە. تام و چێژی خۆیان هەیە بە دڵنیایەوە. دەستەکانت خۆش بێ و زۆر ڕاستە. بەڕێزیت. پیرۆزبایی و لەیەکەم بوویتە سپاس. خاوەنی 50 دۆلار تا ئێستا ئەچینە لای کاکە سامی. کاکە سامی ئەچینە لای وشەکانت. فەرموو. یاریەکی مناڵانەیە ئەم وشەیە. یاریەکی کۆنی مناڵانەیە هەمومان کردومانە. باز بازێن؟ سەرە گێژ ناخوا؟ نەوەڵا. بابە خولێ هیچ کات بابە خولێ و نەکردووە نەشم بیستوە نەو بیستوە وڵای هەنێک کات کردومانە بەڵام ناوەکەیمان نەبیستوە زۆر باشە چینە لای وشێکی تر ئێشتا کاتە ماوە و یەکەم جارە گوێنەی تێ باشە زۆر باشە فەرموو. لە هەموو دام و دەستگاکانی حکوومەتا هەیە کارێکی زۆر پیرۆزیشە کارگوزار بەدڵنیایەوە کارگوزار لێرەوە دەستی هەموو کارگوزارەکان ماچەکەین ئێمە بەوانەوە جوانین ئەوان پیسی ئێمە پاکەنەوە ئێمە دەستی یەک بە یەکیان ماچەکەین لەلایەن خۆمەوە وشەکەش زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ و من ناوەستم کات کە وشە ڕاست بێ کە وشەکە ئەونە جوان بوو نەمتوانی بۆستم بەداخەوە کاتەکە و تاوە بێ و زۆر ڕاستە بوویتە خاوەنی 25 دلار لە قۆناغ یەکەما و تا ئێستا ئەچینەوە لای کاک ئەحمەد کاک ئەحمەد بەڵێ لە جێگەی خۆمەوە لەگەڵ تابم و فەرموو پیشەیەکە زۆر کەس هەیانە بۆ بژێوی ژیانیان. بەڵێ؟ پیشەیەکە زۆر کەس هەیانە بۆ بژێوی ژیانیان. حەیەتی. بە باشی بیری لێکەرەوە زۆر ئاسانە. تخوا دووبارەی کەرەوە. پیشەیەکە ئەمە پیشەیەکە ئەم وشەیە. بەڵێ. باشە؟ ئیشیان زۆر بە لەحیم و شتیشە بێ. ئاسنگەر قەیناکە کاک ئەحمەد ئەچینە لای وشەیەکی ترە بەڵێ. فەرموو ئەم وشەیە لە ڕۆمانێکا ناوی هاتووە لە لادێکانی شا زۆرە زۆر ئاسانە کاک ئەحمەد کراوە بە فیلمی سینەماییش ئەم وشەیە کچەی دەی کچی دەی کچی کتێب ئەیزانی تۆ فەرموو کافرۆش کچی کافرۆش قەیناکە کاک ئەحمەد دڵ لە خۆو دانەمێنێ زۆر کاتە ماوە پرسیاری زۆرە ماوە پرسیارەکانمان هەڵبژاردەی لەگەڵا هیچ دڵە لە خۆو دانەمێنێ و ئەچینە لای شەنگە خان شەنگە بەڵێ ئامادەی بەڵێ فەرموو خواردنێکی خۆشە زۆرم حەز لێیە من. قاوە نا. قاوە خواردنەوەیە ئەمە خواردنە. قاورمە. قاورمە قاورمە بە چیەوە خۆشە؟ وەڵی تا ئێستا نەم خواردووە. تا ئێستا نەو خوارد؟ لەبەرەی حەزم لێ نییە. بە کەوەرەوە بە دڵنیاییەوە ئێمە کۆنین بەخوا. من خاستە بەڵێ خاستە من وەنیە نا نا نا. زۆر ڕاستە وشەکەت قاورمەیە و ئێشتە نەو خواردووە بەڵام دوای بەرنامەکە دەعوەتی من بە هی قاورمە باشە دەستەکانە خۆش بۆچینە لای وشەی دووەمە بەڵێ. زۆر کات لە کاتی تووڕەبوونە ئەماکەین. هاوار. نەخێر. دوایی زۆر پەشیمانی شەبینەوە. ئەگەر بیزانی چڵێ نێرگزی شتێمێ. لە کاتی تووڕەبوونە؟ بەڵێ. بەڵام ئەگەر نەیزانی چڵە نێرگزەکە وەرناگری. هاوار تووڕەبوون. دەی. توڕەبوون هاوار؟ نا بەداخەوە. هەڕەشەو لە کەس وەر نەکردووە تا ئێستا؟ نەخێر. هەڕەشەشیان لێ نەکردووی؟ نەخێر بۆیە نامزانی. بۆیە نەوزانی. بە دڵنیاییەوە دەستەکانت خۆش قەینا من هەرم چڵە نێرگزایم بە تۆ لەبەروی کە نەشت زانی بەس قەیناک. زۆر سپاس. دەستت خۆش بێ. ئەچینە لای کاک ئارام. کاک ئارام. بەڵێ. حەزت لە چڵە نێرگزەکەیە بدەمێ و بیزانی یان چی؟ چڵە نێرگزیشم نەیتێ هەر ئەیزانی. هەر دڵخۆشم. هەر دڵخۆش. زانم نا، نەیزانم من کێشە نییە. من پێشکەشتی ئەکەم و فەرموو با تۆ بچینە لای بەڕێزیت. شتەکەش. ئە، نەخۆشیەکی تا ڕادەیەک کوشندەیە. لە وەختی خۆیا چارەسەری نەبووە بەڵام تا ڕادەیەک ئێستا بە باشی چارەسەرەکرێ. گرانەتا. گرانەتا گرانەتا و گرتووە کاک ئارام. بە خاوی و بە خەفیفی ئەگەر تاولەرز بڵێ ئەرێ زۆر جار بە تایبەت لە تەمەنی مناڵیە بەڵام وەکو گرانەتا بڕوا ناکەم لەبەرەوەی ئەو ساڵانەی کە لە نەوەدەکان لێرەیا بڵاو بۆوە من لێرە نەبووم. تۆ لێرە نەبووی کە چاکە وەڵا من خۆم گرتوومە بۆیە ئەو پرسیارەم لێ کردی دەستەکانت خۆش بێ و زۆر ڕاستە ئەمەش پێشکەشە بە دەست خۆش بێ ئەمڕۆ وابزانم هەتا ڕۆمەوە ئیتر چڵە نێرگزەکانم هیچی پێوەی ناوێنێ خۆتان گوڵن ئەچینە لای وشەیەکی ترە کاگارام فەرموو با من چڵێ نێرگزی کەش بەم بە کاک ئەحمەد با دڵی لە خۆیدا نەمێنێ فەرموو وشەکەت ئاگا لێ بێ کاک ئارام خزمێکی نزیکە ئامۆزا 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 و هەیە هەمە بەڵێ خوا لە یەکتان نەکا منیش لێرەوە چاوی هەموو ئامۆزاکانم ماچەکەم لەبەرەوەی زۆر ئامۆزام هەیە خوا لە یەکتان نەکا. زۆر سپاس زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ کاک ئارام تا ئێستا هەموو وشەکانە ڕاستن پیرۆزبای و لە یەکەم بەڕێز، دەستەکانت خۆش زۆر بێ چینە سپاس. لای کاکە سامی کاکە سامی ئە، بە باشی وشەکەت بیری لێ بکەرەوە و هیچ قەلەق مەبە باشە زۆر باش. فەرموو ناشرینترین شتە لە مرۆڤە ئیشەڵا کەس ئەم شتەی تیا نابێ هەڵێن هەیە ئەڵێن لە خوێنیایەتی ئەم وشەیە خۆنواندن نەخێر خۆنواندن نەخێر بەس بە باشتر بیری لێ بکەرەوە شتێکی ئاسانترە لەمە ئەمە زۆر خراپە لەوانەشە لێو کرابێ. خیانەت. خیانەت زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ هەرچەنە لە دوا چرکەیا بوو بەڵام بەڕاست بوو هەژمارەکەن سپاس. ئەچینە لای وشەیەکی ترە. ئەم ئەم وشەیە ناسراوە بە گەرمییەکی زۆر. هاوڕێی؟ بەڵێ. هاوڕێی؟ نەخێر دەی. هاوڕا؟ هاوڕا پەیوەندی بە کەش و هەواوە هەیە. ئاو هەوا؟ دەی نا نا. هەوا؟ نا. هەوا؟ دەی. هەوا گۆڕ؟ بەداخەوە. ئێستا ئێمە لە وەرزی بەهاراین بەڵام هاوینە قەیناکە بموتایە وەرزە یەکسەر ئەوت وەک وایە پێم وتیتەوە دوایی کاک ئەحمەد پێم عاجزە بوو. بەڵێ بەڵێ. بە تاکید یەکی یەک وشەتان ماوە و ئەچینە لای کاک ئەحمەد زۆر باشە کاک ئەحمەد ئامادەی یەک وشەت هەیە ئێستا یەک وشە یەک وشەت ماوە یەکی پێنج وشەیە ئێستا تۆ لە قۆناغی یەکەما یەک وشەت ماوە فەرموو تخوا خواردنێکی زۆر خۆشە لە پیزا بەکارێنێ زیاتر قاورمە بەڵێ قارچک قارچک قارچکە خواردووە ئارەوەڵا زۆر خۆشیشە ئارەوەڵا بەڵام ئەبێ ئاگادار بین ئەگەر لە دەرەوە خۆمان لیکەنەوە ئەوە ژەهراویە بەڵێ پێو بڵێم ڕاستەیان هەڵێ ئەرەوەڵا ئەرەوەڵا خوا خوایەتی. زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ کە ڕاستە بێ تر یەکسەر پێوەی دیارە شەنگە بەڵێ ئەچینە لای وشەکەت هەیە کە ئەکەوێتە ئەمەوە زۆر زەحمەتە دەرچوونی بەڵێ بکەوێتە ئەمە و زەحمەتە دەرچوونی گرژ بوون هاواتای کێشەیە گرفت بەڵێ گرفت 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 گرژ بوون. یاخوا کەسمان نەکەینە گێژاوە ئەوزانی وەش توخوا ئەی من چی بڵێم ئەوەی ئەوەی زانی ئەوەی زانی ئەگەر ئەگەر لێم بپرسیایە و بیزانیایە نەمزانی ئەوەی زانێ 25 دۆلارەکەی تۆمەیا بوو والله هەر بۆ ئەو وایە بەس ئەمزانی من ئەوە مت ئەو ئاوای کردە دەستەکان خۆش بێ چینە لای کاگارە فەرموو بەڕێزی فەرموو نزیکە لە لۆکەوە. پەموو. پەموو. هەر لۆکەیە. ئەمڕۆ بەشداربووەکانم زۆر زیرەکن زۆر دڵخۆشم پێیان لەبەرەوەی کە یەکسەر ئەیڵێم و ئەیزانن و زانیارێکی زۆر باشیان کۆ کردوێتەوە بۆ بەرنمەی چل پرسیار منیش هیوادارم هەمووتان بێنە بەرنمەی چل پرسیار وەکو ئەم بەشدار بۆ زیرەکانە یەکێ SMS بنێری بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕە تلیکۆم زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ و ئەچینە لای کاک سامی کاک سامی ئامادەی فەرموو من لەگەڵ کاک ئارام لێرە سێریەکەم وشەکەت پەیوەندی بە یادگاریەوە هەیە جاران بەڵێ جاران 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 خۆش بوو یا ئێستا کاک سامی ئەتوان بزانم تەمەنە چەنە بەڵێ من تەمەنم سی ساڵە سی ساڵە بەقەر خۆمی تەمەن درێژ بی زۆر باشە منیشی کەشف کراگا و لێ شاڵاوانە نەبووە زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ کاک ئارام تاکە مشکلێک کە بیری لێ ناکەمەوە تەمەن لەبەروی حەزەکەم دایمەن تەمەنم سەروتر بێ زۆر باش درێژیم زۆر لا گرنگ نییە بەڵێ ڕووپڕی و خۆشی ژیانم بە دڵنیاییەوە تەمەنتان درێژ بێ و خۆشەویستان تیڤەکانتان مەگۆڕن ئێمە گەڕینەوە بۆلاتان بەڵام ناوبڕێکی کورت و ئەگەڕێمەوە بۆ لاتان. ئازان گەڕینەوە بۆ لای ئێوەی خۆشەویست ئێمە ئێستا لە قۆناغی دووەمی بەرنمەی چل پرسیارین زانم بەشداربووەکانم ئامادەن ئامادەی کاک ئەحمد فەرموو کاک ئەحمەد ئەمەیان بزانم چۆنیت فەرموو تەلەفۆنی ئاسایی لە ساڵی چەند لەلایەن گراهام بێڵ دروست کرا 1888 1787 1878 1876 1876 1876 بەڵێ دڵنیایت؟ وەڵی تر ئەوەنەی لێزان ئەوەنەی لێزانی با کات تەواو نەبێ و زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ کاک ئەحمەد ئەوەنە ڕوو خۆشە دڵم نایە یەکسەر کات لابم باشە فەرموو ئەچینە لای پرسیارێکی ترە کام وڵات زۆرترین ڕێژەی کاکاو بەرهەم دەێنن کاکاو شتێکی زۆر خۆشە ئۆرۆگوای غانا سۆماڵ بەرازیل وەڵی وابزانم غانایە وابزانی اینجا بۆ مایکیش قسە بکەیت زۆر باشترە بێ ئەڵێم وابزانم غانایە زۆر باشە کاک ئەحمد من بابێم بۆ لای تۆ لە خزمەت بۆ تو ڕابی بزانم بەجددی نازانم پێتان بڵێم چی بەشداربووەکانم ئەونە شیرینن ئەونە شیرینن. نازانم پێیان بڵێم چی و زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ حەقی کردەوە دەستەکانە خۆش بێ و گەڕێمەوە بۆ لات ئەچینە لای شەنگە گیان شەنگە ئامادەیت ئامادەم فەرموو یەکەم ڕۆژنامە لە ئەڵمانیا ساڵی چەند دەرچوو 1605 1600 1908 1901 1908 1908 بەڵێ ئەم زانیاریە لە کوێ هێنا؟ وەڵی تر زۆر ڕۆژنامە نەخوێن لەبەر دەست و کارەکانمان بەزێتر زۆر باشە پێشتریش وتت زۆر بینەری بەرنامەی چل پرسیار بەڵێ بەڵێ بیرکەرەوە شەنگە گیان با زۆرتر بینەری بەرنامەی چل پرسیار بی زیاتر بیرکەرەوە 1605 1605 وەریگرم وەڵی تر و من زۆر یارمەتی مای بەڵام پێتەڵێم زۆر ڕاستە دەستەکان زۆر باشە شەنگە گیانە چینە لای پرسیارێکی ترێ چەند جۆر ڤیتامین لە لەشی مرۆڤدا هەیە دوانزە دە سیانزە حەوت ئەدی سێرم کە بزانم چەند جۆر ڤیتامینەتە دە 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 جۆر وەریگرم وەڵی وەریگرە وەریگرم وەریگرە زۆر دڵنیایی زۆر دڵنیانی بەس وەریگرە من لەسەر قسەی خۆت وەریەگرم باشە دوو دڵمامەکە سیان دێ یان سیانزەیە ئێستا تۆ من دەم وەرگرت لە بەروی پێشروتت دا بەداخەوە سیانزە بوو دێ یا سیانزەیە بەڵام سیانزەکەی ناکە شەنگە گیانە گەڕێمەوە بۆلات گرنگ ئەوەیە ئەو کاتەی خۆت وەڵامێکم بیتێ باشە دەست خۆش بێ ولیام ئادز داهێنەری کام لەمانەیە ئەمە بۆ جەنابتە کاگارام ولیام ئادز داهێنەری کام لەمانەیە باڵۆن مەکینەی دورمان فڵچەی ددان ماتۆرسکیل ولیام ئادس. باڵۆن باڵۆن بەڵێ زۆر دڵنیای هیچ دڵنیانیم هیچ دڵنیانیم هەر لە خۆشموتم نا لە خۆتەوە مەیڵە و بیرکەرەوە زیاتر دەی باش مەکینەی درومان چییە کاک ئەحمەد؟ زوو قسێکە کا بەس نازانم وەڵێ نایزانم قسە ناکەی نایزانم لە خۆ ماتۆر سیکل یا مەکینەی درۆ. کامیان ماتۆر سیکل ماتۆر سکیل بەداخەوە فڵچەی دان دان هەر ئەوەم نەوت هەر کەواتە هەر ئەوە هیچی نەوە، لێ هەر هیچ نازانم. نییە هەر هیچم لێ هەی نازانم. ناکێشە نییە پرسیاری کەوت ماوە ئێ، مەرج نییە لە هەموو بوارەکانی ژیانە زانیاریت هەبێ بەڵێ، وەنیە بەڵێ، بەڵێ، بە تاکید. زۆر باشە ئەچینە لای پرسیارێکی ترێ کاک ئارام ئایا چەند جۆر باڵندە هەن لە جیهاندا 9000 3000 9500 10000 ئەمی شەریکی لێ نازانم با 9500 بێ چل پرسیار زانیاریشتان پێ بەخشێت باشە بەڵام من پێتەڵم باشتر بیرکەرەوە دههزار دههزار چاوەڕی کاتەکەی یان چاوەڕی کات ناکەی چاوەڕی ناکەم چاوەڕێ ناکات زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ زۆر باشە ئەچینە لای کاک سامی کاک سامی بۆ حکمەی کە من و تۆ بەقەر یەکین تەمەنمان بۆ تۆ نای بەرناوەکەی من پێشکەش کەی من پارەکەی تۆ بەرم تازە پارە نەبردێتەوە دەستەکان ڕۆڵا من تا ئێستا هیچم نەبردێتەوە من ئەڵێ یا خۆتەڵی خۆتەڵێ من هیچم نەبردێتەوە ئەچینە لای پرسیار 29 ی دەی ساڵی 2006 کۆچی دوایی کام لەم کەسایەتیانەیە؟ ئەحمەد هەردی، ئیبراهیم ئەحمەد، شێرکۆ بێکەس، حەمەی نێرگز. دەی نۆی 29 ی دە ساڵی 2006. 29 دەی ساڵی 2006. ئاگات لە کات بێ. ئیبراهیم ئەحمەد. باشتر بیرکەرەوە. حەمەی نێرگز وەریگرم شێرکۆ بێکەس ژنی ئەحمەد هەردیە ئەحمەد هەردی تۆڵەی ئەحمەد هەردی زۆر ڕاستە ئەحمەد هەردیە و من هاوکاری هەمووتانەکەم بەبێ جیاوازی و زۆر باشاچینە لای پرسیارێکی تر بەڵام ئاگاتان لەوە بێ قۆناغی سێم مەجالی ئەمەیتیانە هاوکاریتان کەم باشە ئامادەی بۆ پرسیاری دواتر فەرموو ستالین لە کام لەم شارانە لەدایک بووە؟ مۆسکۆ، گۆرێ، سان پیتسبۆرگ، ساراتۆف. یەکێکە لە سەرکردە بەناوبانگەکانی جیان و ڕووسیا کە لە کاتی جەنگی جیانی دووەمیشا سەرکردەی ڕووسیا بووە. ئاگات مۆسکۆ مۆسکۆ باشتر بیر بکەرەوە. ساراتۆف وەریگرم بەداخەوە ساراتۆڤ وت بەڵام گۆرێ بوو بەداخەوە قەیناکە قەیناکە ئەچینەوە لای کاک ئەحمەد کاک ئەحمەد ئامادەی فەرموو عەبدوڵڵا پەشێو ساڵی چەند لە دایک بووە عەبدوڵڵا پەشێوە ناسیت وەنیە ساڵی چەند لە دایک بووە 1940 1950 1946 1939 هیوای تەمەن درێژی بۆ عەبدوڵا پەشێوە خوازین. 1950. 1950. بەڵێ. ئاگات لە مایکەکە و بێ و باشتریش بیرکەرەوە. هەزار و نۆ سەد و 50. هەر 1950. بەخوا یا 46 یا 50. کامیان وەرگرم؟ هەزار و عزە 46 وەرگرە. 46 وەرگرە زۆر ڕاستە دەستەکانت خۆش بێت زۆر باشە ئەچینە لای پرسیارێکی تر لە خزمەتدا. قوڵترین دەریاچە کە قوڵەکەی دەگاتە 1941 مەتر لە کام وڵاتە؟ سیبریا، ڕۆمانیا، ئەمریکا، تورکیا. سیبریا سیبریا زۆر ڕاستە با کات بۆ بوەستێنم زۆر زۆر باشە دەستەکانت خۆش بێ زۆر سپاس حەز ناکەم کاتان هەبێ لەبەرەوەی کە لەگەڵ ئێوەم حەزەکەم کاتەکە یەکسەر بڵێم ڕاستە یان هەڵەیە زۆر باشە چینە لای پرسیارێکی ترە. یەکەم بەرزکەرەوە لە ساڵی 1853 لە کام وڵات دروست کرا مەبەستم مەسعەدە باشە ئەڵمانیا ئەمریکا یۆنان ئینگلاند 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 بۆچی پەلاکەیە شەنگە گیان تۆ تاقانەکەی چل پرسیاری ئەمڕۆ پەلە مەکە یۆنان ڕۆزێ لەبەر کردووە و بەڵێ یۆنان یۆنان وەریگرم وەریگرە وەریەگرم بەڵێ. لەسەر قسەی خۆت وەریگرە. کات ڕاگرم کات ڕاگرە کات ڕاگرم بەڵام بەداخەوە ئەمریکا بوو وای شوای زانی ڕاستە مشکلە نیە کێشە نییە. شەنگە گیان ئەچینە لای پرسیاری دواترێ قەسیدەی نیشتیمان کۆنترین بەرهەمی بڵاوکراوەی کام نووسەرە بەختیار عەلی، شێرزاد حەسەن، کاروان عومەر کاکەسوور، حەسەن قزڵچی. کۆنترین قەسیدەیە. بەختیارە. بەختیار عەلی. بەختیار عەلی. بەختیار عەلی. زۆر دڵنیای شەنگە گیان؟ نەوەڵا لەبەرەوەی هیچ زانیاریکشم لەسەری هیچ زانیاری و لەسەر نییە و قەسیدەی نیشتیمانیش نەوخوێنۆتەوە نەخێر هەتا زانیاریەک لەسەری دروست بێت من چی وەرگرم؟ بەختیار عەلی بەختیار عەلی ئاگات لە کات بێشەنگە گیان بەختیار عەلی وەرگرم. بەختیار عەلی وەرەگرم و زۆر ڕاستە. ئەو حەسەنە چی بوو وتی؟ حەسەن. دەستەکانت خۆش بێ و گەڕێمەوە بۆ لات. ئەچینە لای کاگارام. سیلما لینگرۆڤ نووسەری کام لەم بەرهەمە فیلم کارتۆنانەیە؟ نێڵز، گریندایزەر، شاون ذە شیپ، دۆناڵد دەک. نایزانم بەس گریندایزەر. نایزانی بەڵام گریندایزەر بەڵام من پێت ئەڵێم وەکو گریندایزەر خێرا مەبە و باشتر بیرکەرەوە. کەواتە هەڵەیە. کەواتە هەڵەیە. هاوکاریەکی باشتانەکەم. دۆناڵد دەک. بەڵێ؟ دۆناڵد دەک. دۆناڵد دەک. کات ڕاگرم یان چی؟ بەلای خۆتە. تۆ ڕایگرە. ینی دۆناڵدەکە؟ بەڵێ. تا خۆشە بێت لەبەر زیاد. بەداخەوە نێڵزە کە لە ساڵی 1936 بوو. بەڵێ. زۆر باشە دەستەکانە خۆش بێ و قەیناکە پرسیاری کەت هەیە. بەڵێ. نووسەر و ڕۆژنامەوان عەلادین سەجادی لە کام شار لەدایک بووە؟ سلەیمانی، هەولێر، سنە، مەهاباد. عەلادین سەجادی بەڵێ عەلادین سەجادی هەولێر هەولێر باشتر بیرکەرەوە سلێمانی کەوات عەلادین سەجادی عەلادین سەجادی دەی سنە سنە یەک وەڵام کامیان؟ سنە. سنە. کاتی بۆ ڕاگرن و سنەیە زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ و وابزانم بە عەلادین سەجادیە هەستم پێ کردی وانە ئەمن وەمەزانینە چون نووسینەکانی نووسینەکان خوێندوەتەوەوانە بەڵێ هەمووی لەهجەی خۆمان بوو زیاتر نەمەزانی بەڵێ دەستەکانە خۆش بێ و ئامادەی کاک سامی؟ کیشوەری ئاسیا لە چەند وڵات پێکهاتووە؟ 80 48 76 68 کیشوەری ئاسیا ئاگات لە کات بێ 68 باشتر بکەرەوە کەمی کەرەوە 48 48 بە دڵنیایەوە 48 با کات تەواو بێ چاوەڕێی کاتەکەین زۆر ڕاستە دەستەکانە خۆشبێ بۆ زانیاری خۆشت دوو وڵات ئەکەوێتە رووسیا و تورکیا کرێتە بینی هەردوو وەنیە زۆر ڕاستە دەستەکانە خۆشبێ و ئەچینە لای پرسیارێکی تر. کام لەم ڕووبارانە سەرچاوەکەی لە زنجیرە چیاکانی زاگرۆسەوە هەڵدەقوڵێت؟ ئەمە وابزانم لە جوغرافیا هەمومان خوێنومانە. ڕووباری سیروان، زێی بچووک، زێی گەورە، ڕووباری ئەڵوەن. زۆر ئاسانەوە نییە؟ لە جوغرافیایە خوێنومانە وەڵامێکم بەرێ با کاتەکەم نەڕوا زێی بچووک زێی بچووک زێی گەورە نازانم ئەڵوەن ڕووباری ئەڵوەن بەداخەوە ڕووباری سیروان ئەڵوەن نەبێ سیروان بێ دەستەکانە خۆشبێ و یەکی یەک پرسیارتان ماوە ئەچینە لای کاک ئەحمەد کاک ئەحمەد با بێم بۆ لاو لە وەرزشا باشیت؟ نا ئەشەو بیلا. نا ئەشەو بیلا. مۆندیالی ساڵی 1966 کام هەڵبژاردە پلەی دووەمی بەدەست هێناوە؟ ئینگلتەرا، ئەڵمانیا، چیک، ڕۆمانیا. کامتان لە وەرزشا باشن؟ تقریبا هاندەری 1966 ساگەڕێمەوە بۆ لات کاک سامی ئینگلتەرا ئینگلتەرا بۆنە پەلاکەی کاک وەڵایتر هەر خواوەکیلی وتم خواوەکیلی وتە دەخواوەکیلی یەکێکی کەشم پێ بڵێ چیک دە بەخوای تر ئەوە بەخوای تر هەر ئەوەیە بەداخەوە کاک ئەحمەد حەزمە کرد بیزانی ئەڵمانیا بوو سەفەرە نەکردووە بۆ هیچیان نەخێر نەخێر شەنگە گیان کام یاریزان لە خولی ئەڵمانی زۆرترین موچەی ساڵانەی هەیە ئاریان ڕۆبن فرانک ریبری نۆیەر شورلە فرانک ڕیبیری بەڵێ فرانک ڕیبیری ڕیبیری وابزانم وابزانین یعنی هیچ زانیاریەک لەسەر نییە نەخێر نایگۆڕیت وەڵی تر نازانم بەڵێ دوو دڵم نازان بیگۆڕم بەدڵی خۆت من کاتم مایتە تێ و ئەتوانی بیگۆڕی و توانی نێشی گۆڕی ئاگات لە کات بێ نۆیەر بەڵێ نۆیەر بەڵێ بەداخەوە فرانک ریبری بەداخەوە شەنگە گیان قەیناکە ئەچینەوە لای کاگارام کاگارام بەڵێ ئامادەیت بەڵێ بەڵێ دادوەری بەناوبانگ کۆلینا خەڵکی کام وڵاتە ئیتاڵیا، ئەڵمانیا، پرتوگال، بەڕازیل. کۆلینا ئیتالیا بەڵێ ئیتالیا ئیتالیا بەڵێ من ئێستا وازی لە ناوبژیوانیش هێناوە من لە وەرزشا زۆر زۆر وازم وتە ئیتالیا وەنیە وەزتومە ئیتالیا و ناشی گۆڕم ناشی گۆڕم خواوەکیلی و ناشی گۆڕی یاری کۆتایی ساڵی 2002 ئەم ناوبژیوانە بەڕێوەی برد زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ زۆر باشە کاک سامی هاندەری بەرشەلۆنەی وەنیە زۆر باشە منیش هاندەری بەرشەلۆنەم هیوادارم هەر سەرکەوتوو بین کۆتا پرسیار بۆ کاک سامی باشترین یاریزانی ساڵی 1998 کام یاریزانە بوو ڕیڤالدۆ هێنری، فابیان بارتێز، زەیدان. بە دڵنیایەوە زیدان. بە دڵنیاییەوە زەیدان. کات بۆ ڕاگرم یان نا؟ نەخێر. کات با بڕوا. با بڕوا. باشە پێش ئەوەی کات بڕوا من پێتان ئەڵێم یەک SMS بنێرن بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم بۆ ئەوەی وەکو ئەم بەشدار بۆ ڕۆح سوکانە ئەم بەشدار بۆ شیرینانە لە بەرنامەی چل پرسیار لەگەڵمانا بن من پێتەڵێم زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ بە دڵنیاییەوە زەیدانە دەستەکانە خۆش بێ و ئێمە تا ئێستا چل پرسیارمان کردووە و هەزار دۆلاریشمان بەخشیوەتە ئەم بەشداربووانەمان هیوادارین ئێوەش هەر ئێستا یەک SMS بنێرن بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم وەکو ئەم بەشداربووانانە وەکو کاک ئەحمەد لە بەرنامەی چل پرسیار بەردەوام بن ناوبڕێکی کورت و ئەگەڕێمەوە بۆ لاتان. خۆشەویستانی بەرنامەی چل پرسیار جارێکی تر سڵاو ئێمە هاتینەوە لای ئێوەی خۆشەویست هیوادارین بەرنامەکەمان چێژێکی تایبەتی یابێ بە ئێوەی خۆشەویست ئێستا ئێمە لە قۆناغی سێمی بەرنامەی چل پرسیاراین باشە ئاگاتان لێیە چل پرسیارمان کردو و هەزار دۆلارمان بەخشیوەتە ئێوە بەڵام قۆناغی سێیەمی بەرنامەی چل پرسیار زۆر هەستیارە ئەبێ بە باشی ئاگاتان لە خۆتان بێ بە باشی وەڵامی بەنەوە و بە سەریعی وەڵامی بەنەوە باشە ئێستا ئێوە ئامادەن باشە ئەچینە لای پرسیاری یەکەم یەکەم کۆمپیوتەری لاپتۆپ لە ساڵی چەند دروست کرا؟ 1991 1982 1987 1981 1981 زۆر ڕاستە کاک سامی هەرچی 1982 سەرەیم کردی دڵم وەسام زای 1981 ببورن قەیناکە پیرۆزبایی و یەکەم تاقانەکەی چل پرسیار کە یەکەم پرسیارە زانی بچینە لای پرسیارێکی تر فەرموو مۆندیالی ساڵی 1934 لە کام وڵات ئەنجام دراوە؟ بەڕازیل. ئیسپانیا. پرتوگال. ئۆرۆگوای زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ زۆر باشە کاک سامی 75 دۆلاری هاوڕێکانت هاتە لای تۆ کاک سامی چیت کاک ئارام ببوورە چیتە؟ بڵێم چی من لە ڕاضیان زۆر لاوازم وەرزش قەیناکە دەستەکانە خۆش بێ و ئەچینە لای پرسیاری تر پرسیاری ترمان هەیە فیلم کارتۆنی گریندایزەر ساڵی چەند بەرهەم هێنراوە؟ 1975 1975 زۆر ڕاستە کاک سامی چۆن زانی؟ زۆر زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ و گرندایزەر خەم کارتۆنێکی زۆر خۆشە بە دڵنیاییەوە بچینە پرسیارێکی تر بەڵێ فەرموو کاک ئەحمەد چیتە بۆ ئابێ دەنگی پێم بڵێ پرسیارە ناکەی من هەر حەزم لە ڕاضە نییە بەخوا هەر حەزم لێ ئاخر گرندایزەر ڕاضیە نەنا پرسیاری پێشوو دڵم لای پێشوو قەیناکە چینە لای پرسیارێکی تر ئایا لیۆنێل میسی پێش یانەی بەرشە بۆ کام یاری یانە یاری کردووە؟ بۆ هیچ یانەیەک. هیچ یانەیەک زۆر ڕاستە نەیهێشت ڕاستیشی کە بڵێ سەروەتی. منیشم زانی تر. تۆشم مەجالی زانی؟ نەیە. مەجالی نەیە قەیناکە خۆی خۆشیەکەی لە قۆناغی سێمە ئەوەیە کە مەجالی مەجالی یەکتری یەکتر نایە نایە. زۆر باشە هیوادارم کەستان دەرنەکرێت دڵم بە هەمووتان خۆشە ئەچینە لای پرسیارێکی تر چرستی واڵتۆن کێیە؟ داهێنەرە. نووسەر. نەخێر. ڕئیسی وڵاتی سەرۆکی وڵاتەکە. ئەمریکایە. خانمێکە. بەڵێ. شاژنە. شاژنی دە. باشە چییە؟ ئەو خانمە چییە؟ مەلیک شاژنی شاژنە شاژنی ئەمریک شاژنی ئەمریکایە. بەریتانیا. چرستی واڵتۆن. نەخێر. شاژنی ئەمریکایە. سویسرا. شاژنی یۆنان. ناڵێم هیچ شوێنێکە ئەڵێم چییە؟ چرستی واڵتن کێیە؟ شاژنە. باشە چییە دەی بیڵێن؟ ئیرلەندا. وەزیری خارجیەیە. پارێزەرە. شاژنی بەریتانیا، ئینگلاند. حاکمی ولایەتێکە. شاژنی وڵاتێکە. سەرۆکی وڵاتێکە. بەرپرسی وڵاتێکە. نەخێر. سەرۆکی شارەوانی وڵاتێکە. نەخێر. چی شاژنێکە؟ ڕاستە شاژنە بەڵام چییە؟ شاژن نییە ببورن. ژنی سەرۆکێکی ئەمریکا بووە؟ نەخێر. داهێنەر بووە. کەسایەت خانمێکی کاریگەرە لە جیانا ناسراوە بە شتێک. ڕاوێژکاری سیاسی. بەداخەوە کات تەواو بوو دەوڵەمەندترین خانمی جیانە کە 22 ملیاری هەیە. ئەچینە لای پرسیارێکی تر. شێخ مەحموودی حەفید ساڵی چەند کۆچی دوایی کردووە؟ 1956. 1956 ئافەرین خانمە تاقانەکەت زۆر باشە ئەوە لە کوردیا خوێنوتە. بەڵێ خۆم لە بەشی کوێت ئەدەبی. تەواو کردبوو؟ لە بەشی ئەدەبیم جارەکە لە مەرحەلە. ئەوە بۆیە بەشە بەڵێ. ئەدەبیەکان هەموو یەزانێ. بەڵێ. دەستەکانت خۆش بێ بەڵام هەواڵێکی زۆر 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 ناخۆشم پێیە. بەڕاستی حەزمە کرد تا کۆتایی بەرنامەکە ئەو کەسەمان لەگەڵا بواە بەڵام سیستەمی بەرنمەکەمان وایە وام لێ مەکەن بەگریمی تر تەواو کاک ئەحمد بەڵێ وتەی کۆتایی تۆ چییە؟ وەڵاهی دەست خۆشیتان لێ یەکەم خۆشحاڵ بووم لێرە ئامادە بووم دەستی تۆش خۆش بێ بەڕاستی بەرنمەیەکی خۆشە بەڕاستی ئەمڕۆ تۆ بەرنمەکەی ئێمە و زۆر ڕازاوەتر یەکەم زۆر سپاس دەکەم ئومێدەوارم ئەم بەڕێزانیشە شتێ بەرنەوە داوەت یەکەن بۆ نا لە ئێستەوە لە ئێستەوە داوەتی خۆمی قەی ناکەم بۆ مایکیش قسە بکەی دەستەکانت خۆش بێ و زۆر زۆر بەخێر بێی مهمەوەیە تۆ هاتیتە بەرنامەی چل پرسیار و بەرنامەی چل پرسیار ڕازاوەتر کرد زۆر زۆر بەخێر بێی کاک ئەحمەد من لە خۆشەویستی کاک ئەحمەدەوە چمە جێگەکەی کاک ئەحمەد بۆیە جێگەکەی قەت بەتاڵ نەبێ زۆر زۆر بەخێراتن یەکەم و هیوادارم یەک SMS ی کە بنێرێ بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم جارێکی کاک کاک ئەحمەد لەلامان بێتەوە میوان ئەچینە لای پرسیارێکی تر باشە بەڵێ. مەربوتە حەیاتم بە سولەیمانی و خاکی خۆزگەم بە قاپێکەی ئەحمەدی پاکی ئەو قدوەی ساداتە سوکانی سەماوات شەڕیانە لەسەر سەجدە لەسەر مەرقەدی پاکی ئەمە هی کام سالم وەفای مەحوی دڵدار مەولەوی. وەفایی دڵدار. حاجی قاری کۆی دڵدار زێوەر. بێکەس نەخێر بێکەس وەفای نەخێر. دڵدار قانع نالی شێرکۆ تاڵب نەخێر شێرکۆ ئێ، شێرکۆ بێکەس شێرکۆ بێکەس بەڵێ نەخێر بێکەس خۆی فایق ئەحمەدی بێکەس. خانی ئەحمەدی خانی نەخێر کامەران موکری قادریجە نەخێر دەی ئەحمەدی کۆیی ئەحمەدی کۆیی هەژار و هێمن و هەژار و ئەوان نییە. کریانی هەژار و هێمن و ئەمانە نا نەخێرەوانە نییە بێخود حەریق نەخێر گۆران دەی کات ئاگاتان لە کات بێ حەریقی نەخێر ئەحمەد محەممەد نەخێر بەداخەوە شێخ ڕەزای تاڵەبانی بەداخەوە قەیناکە یەکی 25 دلارتان لێکەم بەوە گوێشی مێنێ دنیا هەروە نابێ کاگارام ئاگادارتەکەمەوە ئاگات لە خۆت بێ باشە فەرمووە چینە لای پرسیارێکی تر شۆڕشی ئیسلامی ئێران ساڵی چەند ڕوویە؟ 79. 1979. 79. 1979 زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ خۆو کڕیەوە. زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ پرسیاری کەتان ماوە دوو پرسیاری کەتان ماوە هیوادارم لەم دوو پرسیارەیە بە باشی بیزان و تەواو باشە ئەچینە لای پرسیارێکی تر چ کەسایەتیەک وەزیری ناوخۆ بووە لە کۆماری مەهاباد چ کەسایەتیەک وەزیری ناوخۆ بووە لە کۆماری مەهاباد؟ شێخ ئەحمەدی تاڵەبانی. نەخێر. ئەحمەد عەبدوڵا. نەخێر. کاک ئارام هەستەکەم تۆی زانی. دەی ئەو کەسایەتیە ناوی چی بووە؟ ئەحمد عمر نەخێر ئیبراهیم ئەحمد نەخێر هەژار لە کۆماری مەهاباد ئاگاتان لە کات بێ کاتتان نەماوە زۆر قورس نییە. چل پرسیار پێویستێکی باشی بە زانیاری هەیە و دایمەن ئەم وشەیەم وتوەتەوە و بەداخەوە محەممەد ئەمین معینی محەممەد ئەمین معینی بەداخەوە قەیناکە ئەچینە لای پرسیاری دواتر و کۆتا پرسیارە فیلمی سینەمایی بێکەس لە دەرهێنانی کام سینەماکاری کوردە؟ ئەحمەد عەلی. نەخێر. ئارام عومەر. نەخێر. ئاگاتان لە کات بێ. ئەحمەد محەمەد نوری. نەخێر. کات خەریکە تەواوە بێ. کات خەریکە تەواوە بێ. کەسایەتێکی کوردی ئێرانیشە بەڵێ بەداخەوە کارزان قادر بەداخەوە ئەوزانی وەڵی لێ نزیک بوومەوانێ باشتری چم نەوە چم نازانم باشتری چ نەوە قەیناکە چل پرسیار زانیاری و لێ وەرەگرێ و زانیاریش تیاتێ ئەوە هەمومان دڵنیاین لەوە هەمووتان زۆر زیرەکن بەڵام کاکە سامی لە بەرنامەی چل پرسیارە بوو بە یەکەم کەس لە بەرنامەی چل پرسیارە کە خاوەنی 200 دلارە زۆر پیرازبای و لە یەکەم دوا کۆمنتی خۆچیە بەرنامەکە زۆر جوانە سوود بەخشە خەڵکی بینەرێکی زۆری هەیە وەکو باسم کرد سپاس دەکەم دووبارە سپاس بۆ ئێوە. ئێمە بە ئێوەوە جوانین هیوادارم کە بەرنمەکەمان بێتە جێی شانازیەک بۆ ئێوە جێ ئەوەی کە خەڵاتتان پێ ببەخشین جێ ئەوەی کە زانیاریکی باشتان پێ ببەخشین تۆ خاوەنی 200 دلاری و پلی یەکەمی و بەدەست هێنا و لەلایەن منەوە هینەکەش سیز بۆ هەمووی تێمێ باشە دەستەکانت خۆش بێ و زۆر زۆر سپاس. ئەگەر ئەتانەوێ وەکو کاک سامی ببنە خاوەنی 200 دۆلار بەرەو سەرتر ئەوا یەک SMS بنێرە بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم هیوادارم هەمووتان بێنە بەرنامەی چل پرسیار بەرنامەی چل پرسیار پێویستی بە ئێوەیە پێویستی بەم بەشدار بۆ شیرینانەیە تا یەکشەمەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ زۆر بەخێربێی.